بروسکەیەک لە شەوی تاریکیدا. پەژارەنامەی شێرکۆ بێکەس بۆ شەهید کاک حەمەنووری گەرمیان. ئەو مێژۆ گوڵاڵەیی و ئەو دیرۆکە پڕ هەتاوانە لە یاد مەکەن و ئەو ڕێگای سروودانە چۆر مەکەنەوە کە کوڕانی زریان و داستان و چراکانی تاریکستان لە نێو شاخ و داخی ڕاپەڕیودا دروستیان کردن. بە منداڵەکانتان بڵێن ئەو پیاوانە بوون لە مەملەکەتی شەوەزەنگ و دۆڵپای بەعسەوە خۆر و ئازادی و دڵنیایی ئەمڕۆیان بۆ هێنان. پێیان بڵێن، بۆیان بگێڕنەوە یەکێک لەو مەشخەڵانەی کە لە ڕۆژگاری ئاخوڕان و بخوڕانی فاشیستەکاندا دڕی بەو تاریکیە دەدا و ڕێگای بۆ ئایندەتا نەکردەوە، مەشخەڵەکەی حەمە نوری گەرمیان بوو. پەیامی ئەو بوو، بڕوای ئەو بوو، خۆشەویستی لە بەفر پاکتر و سپیتری ئەو بوو، باڵای تێکۆشانی هیچ کەسێ بە باڵای شەقامە ئاسوودەکانی ئەمڕۆ ناپێورێ. ئەوە ڕۆژمێری ئەمڕۆ نییە. لە چاوی نان و ئاوی ئێستاوە پێمان بڵێ تۆی قارەمان، باڵای بەرز و نزم لە داستانی بەرەنگاربوونەوەی دوێنێ و لە دۆزەخەکانی ئەنفالەوە سەرچاوە ئەگرن. لەو مێژووانەوە کە نان لە ناو گەرووی مەحاڵدا بوو، کە ئاو چەند قومێکی ناو مەتارەیەکی سەرقەت بوو. کاک حەمەنووری گەرمیان پیاوی ئەو داستانانە بوو. لە ئەنفالدا باڵای بڵێسەیەکی داگیرساو بوو. ئەو و هاوڕێکانی خۆیان لە شەوی ژیاندا بوون، بەڵام بۆ هەمووان ڕۆژیان لە نێو دەستدا بوو. خۆیان کڕێوە و بەڵام نێرگزیان بۆ ئێمە هانی. کاک حەمەنوری گەرمیان ئەژی وەکو شاخ و نامرێ وەکو ئاو و مێژوو گوڵدان و ئەویش گوڵەباخ.